دوای تەنها هەفتەیەک لە دەرکەوتنی یەکەم حاڵەتی لەو شێوەیە، ڤایرۆسی گۆڕۆناوی ئۆمیکرۆن گەیشتە ژمارەیەکی زۆر لە وڵاتانی جیهان. هەفتەی پێشوو باشووری ئەفریقا ڕایگەیاند یەکەم حاڵەتی گۆڕاوی ئۆمیکرۆنیان تۆمار کردووە و دوای هەفتەیەکیش ژمارەکە دەیان هێندە زیادی کرد. لە ئێستاشدا گۆڕاوی ئۆمیکرۆن لە 26 وڵاتی دیکە دەرکەوتوون کە دوان لەوانە عەرەبین. ئەو وڵاتانەی یەکەم حاڵەتی پەتاکەیان تێدا تۆمار کراوە بریتین لە سعودیە و ئیمارات و ئەمریکا و نەمسا، بەلجیکا و چیک، هەروەها زیاتر لە حاڵەتێک لە ئیسپانیا و نەرویج و بەڕازیل و یابان و ئیسرائیل و سوید و نەیجیریا و هۆنگ کۆنگ و کۆریای باشوور تۆمار کراوە. لە وڵاتانی دانیمارک و ئوسترالیا و فەڕەنسا و ئەڵمانیا و ئیتاڵیا و پرتوگال و هۆڵەندا و بۆتسوانا و بەریتانیا زیاتر لە 10 حاڵەت تۆمار کراوە و زۆرترینیش لە باشووری ئەفریقا تۆمار کراوە کە گەیشتووەتە 77 حاڵەت. ڕێکخراوی تەندروستی جیهانی کە پێشتر ڕایگەیاندبوو گۆڕاوی ئۆمیکرۆن مایەی نیگەرانییە، دووبارە هۆشداری دا بە سەرجەم وڵاتان کە خۆیان بۆ بڵاوبوونەوەی گۆڕاوی ئۆمیکرۆن ئامادە بکەن. تاکشی کاسای بەڕێوبەری ناوچەی خۆراوای زەریای هێمن لە ڕێکخراوەکە دەڵێت، ڕۆژ بە ڕۆژ ژمارەی ئەو وڵاتانەی جۆری گۆڕاوی کۆرۆنا تیایاندا سەرهەڵدەدات ڕوو لە زیادبوونە، هەرچەندە ڕێکخراوەکە ڕایگەیاندووە، قەدەغەکردنی گەشتەکان لە نێوان وڵاتاندا دەبێتە هۆی دواکەوتنی بڵاوبوونەوەی پەتاکە، بەڵام ناتوانێت ڕێگر بێت لە هاتنە ناوەوەی لە ڕێگای دیکەوە. بە وتەی ڕێکخراوەکە تا ئێستا هیچ جۆرە مامەڵەیەکی دیاریکراویان لە بەردەستدا نییە بۆ پەتاکە، کە چاوەڕوان دەکرێت بە شێوەیەکی خێراتر لە جۆرەکانی پێشووی کۆرۆنا بڵاوبێتەوە و هێشتاش ڕوون نییە کە ئایا پێکوتە بەردەستەکان هیچ کاریگەرییەکیان لەسەر ئەم گۆڕاوە دەبێت یاخود نا. گۆڕاوی ئۆمیکرۆن کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانییەوە ئەو ناوەی لێنراوە، یەکێکە لە زنجیرەکانی ڤایرۆسی کۆرۆنا کە زۆرترین ڕێژەی بازدانی تێدا هاتووەتە ئاراوە و هەندێک جۆریان مایەی نیگەرانین کە مەترسی سەر لە نوێ تووشبوونەوەی بەرکەوتەکانی لێدەکرێت بە بەراورد بە جۆرەکانی دیکە. گۆڕانەکانی ئەم جۆرەی کۆرۆنا وای کردووە بتوانێت بە ئاسانی خۆی لە بەرگریی جەستە دەرباز بکات و بە شێوەیەکی خێرایش لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە بگوازرێتەوە. گەورە زانایانی بواری زانستی ڤایرۆس بە خراپترین جۆری گۆڕاوی دادەنێن لە سەرەتای سەرهەڵدانی پەتاکەوە.